یەکێک لەو گرفتانەی کە منداڵ هەیەتی جوڵەی زۆرە و هاروهاجەکەیەتی، بەڵام زۆر جار ئەو جوڵانە نائاسایین و پێیان دەوترێت منداڵانی فرەجوڵە. بۆیە ئەمڕۆ باس لەوە دەکەین بزانین هۆکارەکانی چین و چۆن چارەسەر دەکرێت و چۆن دەتوانین مامەڵە لەگەڵ ئەم منداڵانەیان کەین. بە میوانداری بەڕێز مامۆستا فەرهاد ئەحمەد جاف، ماستەر لە دەروونزانی منداڵدا. مامۆستا بەخێربێی، سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوە، سپاس بۆ بینەرانی بەڕێزیش. با بزانین فرەجوڵەیی چییە؟ فرەجوڵەی ئەگەر وەکو پێناسی پێناسێکی دیاریکراوی نییە کە بڵێ ئەم یان ڕەفتارێکی دەقیقە بڵێن ئەم ڕەفتارە ئەنجامایەت بە شێوازێ لە شێوازەکان کە دیاری کراو بێ یعنی جوڵێکی هەڕەمەکیە لە کاتێکی چۆن لە کاتێکی دیاریکراوی نییە کە بڵێ ئەم کاتێ لە بەیانیانە ئێوارانە یاخود بۆ مەبەستێکی دیاریکراو و لە هەمان کاتیشا ئەم جوڵەی کە خۆشی ئەیکا مەبەستێکی هەدەفێکی نییە و ئەم گرفتەش وەکو هەنێکیان هەیە چتە قاڵبی قۆناغی هەیە خۆی هەم گرفتەکان سێ قۆناغ پێک دە قۆناغی یەک و دوو سێ یعنی وەکو قورسی و سوکێکی بەڵام بە شێوازێکی گشتی ئێمە ئەتوانین ئەو جوڵە هەڕەمەکیانەیە کە منداڵ ئەنجامی ئەدات بێ مەبەست و لە هەمان کتا کاریگەری ئەکاتە سەر ژیان و چالاکیەکانی ڕۆژانە کە بەرەو چۆنڵی هەدەفێکی دیاریکراو نەڕوات و لە هەمان کاتا بەڵێ. زۆر باش مامۆستا فەرهاد هۆکاری ئەم فرە جوڵەییە بۆچی ئەگەڕێتەوە؟ خۆی هۆکارێکی دیاریکراوی نییە هەتا ئێستاش هەرچەنە علمی پزیشکی زۆر بەرەو پێش چووە بەڵام هۆکارێکی دیاریکراوی دەستنیشان نەکراوە بڵێ ئەم هۆکارانە وای کردووە کە ئەم مناڵە فرە جوڵە بێ هەر ئاساییە وەکو چۆن مناڵێک کە هەنێک جار هەیە لە زگماکیەوە ئەم گرفتەی لەگەڵایە فرە جوڵەیش کە کورتکراوەکەی ADHD یە لە ئینگلیزیەکەیە ئەمە هۆکارێکە بێت کە ئەم منداڵە هەر لە دایکە بێت هەندێک جار هەیە بەهۆی هۆرمۆنەکانەوە یاخود چالاکی مێشکیە کەوا ئەکات ئەم گرفتە هەر لە منداڵیەوە لەگەڵیا بێت یعنی هیچ کەسێک نییە کە لە دوای دوانزە ساڵیەوە بڵێ ئەمە توش ئەبێت ئەم ئیلا ئەم نەخۆشیە ئەوەیە کە لە منداڵی لەگەڵیا بووە و هەندێک جار هەیە بارودۆخی ژینگەکەی وای لێ ئەکا کە لە مناڵیا دەربکەوێ و هەندێک جار هەیە لە دواترا وای بمنە لە تەمەنەکانی حەوت ساڵ بۆ هەشت ساڵ تاوەکو دە ساڵ وای لێ ئەکا کە دەربکەوێ یانی ژینگەکە دەوری تا بینێ کە ئایا ژینگەکە تا چەندێک ئەم منداڵی کۆنتڕۆڵ کردووە کە گرفتی کەواتە فرەجوڵەیەکەی تەمەنێکی دەربکەوێت. دیاریکراو نییە؟ لە خوار دوانزە ساڵەوە پێی وترێ فرەجوڵە یانی ئەگەری ئەم نیشانانەی هەبێ بەڵام هیچ منداڵێکمان نییە کە لە دوانزە ساڵ بەرەو سەرتر بێ بڵێی تووشی فرەجوڵە بووە یاخود گرفتی فرەجوڵەی تازە بۆ وای دروست لێهاتووە. بووە بەڵێ خۆی عادەتەن منداڵانە لە تەمەنی تەقریبەن دوو ساڵیا زۆر بە باشی هەستیان پێ ئەکرێت لە دوو ساڵ بۆ دوو ساڵ و نیوی بەرەو سەر تا تەمەنی تەقریبەن حەوت ساڵی ئەم تەمەنە ئەتوانین دەستنیشانی ئەم نەخۆشیە بکەین کە ئایا یاخود ئەم گرفتە بکەین بڵێین ئایا فرە جوڵەی هەیە یاخود نا باشترین تەمەنیش تەمەنی چوار ساڵیە پێش تەمەنی قوتابخانە یانی بۆی کە تەواو دەستنیشان بکرێت کە جۆرەکەی کامەیە و لە هەمان کاتا فرە جوڵەیەکەشی چ ڕادەیەکە. مامۆستا فەرهاد هەنێک منداڵمان هەیە بزێون هار و بەڵێ. هاجن جوڵە ئەکەنەوە ئایا ئەم منداڵانە جیاوازن لەو منداڵانەی کە فرە جوڵەییان هەیە یاخود هەر هار و هاجی و حەرەکەیەک ئەتوانین پێی بڵێین فرە جوڵە؟ بەڵێ خۆی فرە جوڵە ئەوەی کە بە گرفت دائەنرێت چۆن لێ سێ شێوازی تایبەتی هەیە ئەگەر لەم سێ شێوازە بەدەر بێت ئەوە پێی وترێ منداڵێکی ئاسایی هەرچەندە جوڵەشی زیاد بێت یەکێک لەوانە ئەم منداڵە و لە هەمان کاتا جوڵەکەیشی هەیە تەرکیزی کەمە یعنی تەرکیزێکی ئەوتۆی نییە چ لەوەی کە بۆ شتەکانی چواردەوری بێ و لە هەمان کاتە ئەو جوڵەشی ئەیکا مەبەستی نییە یعنی نازانێ خۆشی بۆچی ئەنجامی داوە و لە هەمان کاتیشا کەمی تەرکیزەکە بە ڕادەی یەکەم یعنی زۆربەی زۆری ئەوانەی کە گرفتی فرە جوڵەیەکان هەیە کەمی تەرکیزەکەشی لەگەڵایە توانین بڵێین 70% بەرەو سەری کەمی تەرکیزەکەشی لەگەڵایە جۆرێکی ترمان هەیە ئەم مناڵانە فرەجوڵەن فرەجوڵەی ڕێک و پێکی پێ ئەڵێن یاخود ڕێک ئەگەر چۆن تەرجومەکەی دروست بێ ئەم مناڵان ئەوەن جوڵەیەکە بە بەردەوامی بە ڕیتم دووبارەی ئەکاتەوە بۆ منە دەستی بەم شێوازە لێ ئەکا یاخود قاچی تەکان ئەیات یاخودەوە یەکە لەسەر کورسی دانیشێ بە دوو سێ سەعات بە یەک شێواز ئەجوڵێت ئەبینی ئەمە جۆرێکە لە فرە جوڵە بەڵام بە ڕیتمە ئەمانەیان تۆزێک کەمترە یانی کەمتر چۆن هەر لە جیهانە یانی بۆنی هەیە و لە هەمان کاتا جۆرێ تر لە فرە جوڵەیمان هەیە لە هەمان کاتا جوڵەی خۆی هەیە بەڵام چۆن لی ڕێککردنی شتەکانە زیاتر بە کاتی یاریەکردنەکان ئەم کاتە هەستی پێکرد بۆ نمونە سیارەکانی بە دوای یەکا ڕیزەکات ئەو کەرەستانە کە هیچ پێویست ناکە کە ڕیز بکەی بە دوای یەکا ڕیزیانەکات یاخود ئەو کەرەستانی کە تۆزێ بۆ منە لە شوێنێکی بە حاڵ لارە ئەوە چێ ڕێکیان ئەکاتەوە، ئەمە وای لێ ئەکا بەردەوام فرە جوڵەشی هەیە وە لە هەمان کاتا ئەم مناڵانە قسەیشیان کەمترە لە چاو مناڵانی دیکە یانی گفتوگۆ قسەیان کردنیان. کەمترە یان کەم درەنگتر فێری قسەکردن ئەبن کامیان؟ هەندێکیان هەر درەنگتر فێری قسەکردن ئەبن بەڵام عادەتەن خۆیان تاقەتی قسەکردنیان نییە یانی ئەگەر هەندێ جۆرێکی ترمان هەیە. هەیە ئەگەر منداڵەکە خۆی هەر لە سەرەتاوە دواکەوتنی قسەکردنی هەبووبێت ئەوە عادەتەن جوڵەکەشی زیاتر ئەبێت بەهۆی ئەوەی کە ئەیەوێ قەرەبووی قسەکردنەکەی بە جوڵە بکاتەوە بەڵام عادەتەن ئەم منداڵانە خۆیان هەر بە تەبیعەت چونکە زۆر ئەجوڵێن تاقەتی قسەکردنیان کەمترە لە چاو منداڵانی دیکە بەڵام منداڵی دیکەمان هەیە چۆن لە جوڵیان ئاسایی یعنی وەکۆی کە نائاساییە بڵین لە منداڵێکی ئاسایی زۆر زیاتر ئەجوڵن بەڵام لە هەمان کاتا هیچ گرفتێکی نەکەمی تەرکیزیان هەیە نە ئەو سێ نیشانی کە باسمان کۆ بۆ منە ڕیتمێکە دووبارەی کاتەوە یاخودەوەی کە شتەکان ڕیز ڕیز بکات و گفتوگۆکردن و قسەکردنیان زۆر باشە ئەبینی ئەمە هەندێک جار هەیە جۆرێکە لە زیرەکی ئێمە زانایەکمان هەیە ناوی هاوارد گاردنەرە بۆ نمونە جۆرەکانی زیرەکی دابەش کردووە بە هەشت جۆر دای بێسە بۆ بە نۆ جۆریش یەکێک لە جۆرەکان ئەڵێ زیرەکی جوڵەییە یعنی ئەم منداڵانە بەهێزن و زیرەکی جۆرێ لە زیرە هەیە لە قسەکردنا زیرەکە هەیە لە گوێکردنا زیرەکە هەیە لە کارە دەستیەکانە زیرەکە هەیە لە ڕیتم و دانانی ئاوازە هەیە لە پەیوەندی کۆمەڵاتیەکانە زیرەکە جۆرێکی تریشمانەیە پێوترێ زیرەکی جوڵەیی ئەم جۆرە زیرەکیانە ئەوانی کە مناڵەکان تا ڕادەیەک گرفتی کاتە هەر فرە قسەکردنیان جوڵەییە نیە. بەڵام جۆرێکە لە زیرەکیش؟ بەڵێ لە هەمان کاتا ئەمە دایک و باوک تۆزێ ئەبێ ئاگای لەمە بێت یانی ئەمە هەندێک جوڵەی زۆرە بەڵام نیشانەکانی ADHD لەگەڵا نیە. نیشانەکانی ئەوی لەگەڵا نیە ئەمانە جۆرێکە لە زیرەکی و بلیمەتی یانی ئەمانە پێوترێ بەهرەمەندەکان ئەم منداڵانە ئەکرێ دایک و باوکەکە ئەمانە بقۆزنەوە بۆ ئایندەی ئەم منداڵە بۆ نمونە ئەتوان بینێرن بۆ چالاکیە وەرزشیەکان بۆ چالاکیە جەستەیەکان ئەبینی ئەم کەسانە ئەبینی منداڵێک هەیە بۆ نمونە لەوانەیە پاسکیل سواریە بێ بۆ نمونە بە ڕۆژێک دوو ڕۆژ فێر بووبێ بەڵام منداڵێکی ئاسایی لەوانەیە بە هەفتەیە دوو هەفتە فێر بووبێ بیدیەمان منداڵانە بۆمان دەرکەوێت هەر لە سەرەتاوە زیرەکی جوڵەییان هەیە کەواتە ئەتوانن ئەم نیشانانە بە تایبەتی لە کاتی یاریکردنا دایک و باوک ئەتوانێ هەستی پێ بکە ئایا ئەمانە گرفتە کەمی تەرکیزە یاخود ئەوەیە جۆڵی زیرەکیەکەیەتی. باشە مامۆستا زۆر کات دایک و باوک وەکو هۆنیاش ئاماژەی پێدا مناڵەکەی زۆر ئەجوڵێ لەوانەیە زوو خۆشی ئەو بیانوی بۆ بێنێتەوە بڵێ مناڵ وزەی زۆرە ئەبێ سەرفی کە یان بە جوڵە سەرفی ئەکا پێمان بڵێن نیشانەکانی فرە جوڵەیی چین بۆی جیای بکەینەوە دایک و باوکیش بزانن ئایا مناڵەکەی تووشی فرە جوڵەیی بووە یاخود زیرەکی هەیە. یەکەم نیشانەیان ئەوەیە کە زۆربەی زۆریان بڵێین تەرکیزیان کەمە. نیشانەکانی فرە جوڵەی یەکەمیان ئەوەیە کە تەرکیزی کەمە. دووەم نیشانە وەکو ئەوەی کە جوڵەکە کە ئەنجامی ئەیات مەبەستی نییە، خۆشی نازانێت بۆچی ئەنجامی یاوە. یانی بۆ نمونە ئەچێتە ئەو شوێنە و ئەگەڕێتەوە هیچ شتێکی نەکردووە، هیچ مەبەستێکی دیاریکراوی نییە. بەڵام ئەبینی منداڵێکمان هەیە کە ئاساییە ئەجوڵێت یاری ئەکات. ئەمە مەبەستێکی هەیە. لە ئەبینی ئەم مەبەستی بێ مەبەستە وای لێ ئەکا ئەمە جیا بکاتەوە ئەمە گرفتە ئەمەیان گرفت نییە. کەواتە مەبەستی جوڵەکان ئەبێ بە لە مناڵە دیاری بکرێت. ڕەنگە بۆ دایک و باوک تۆزێک قورسیش بێ دەستنیشانکردنی زیاتر ڕەنگە کەسانی پسپۆڕ جیای بکەنەوە. خۆی وەکوی کە هەستمان کرد ئەم منداڵە فرە جوڵەیە یاخود ئەوەی کە جوڵەی زۆرە بە تایبەتی لە قۆناغی باخچەی ساوایان زۆر ئاسان دەرەکەوێت بە تایبەتی تەمەنی سێ ساڵی دایک و باوک زۆر بە باشی هەستی پێ ئەکات لە بێ لەورێک کە گومان هەبوو ئەبێ سەردانی پزیشکی پسپۆڕ بکرێت لە نزیکەوە بیبینێت و لە کاتی یاریکردنای ئەمانە بە فەحس و بۆ نمونە بە فەحسی خوێن و ئەم شتانە هەندێک جار هەیە ئەڵێ من ناینێرم بۆ فەحس وازانێ بە فەحسی خوێن ئەنجام ئەدرێ یاخود بە پشکنینی پزیشکی یاخود بە ئەشیعەیە یا هەر شتێکی ترە نیشانەکانی دیارن ئەمانە کەواتە. بە هیچی لای پسپۆڕی دەروونی بەمانە یانی چۆن دایک و باوک تۆزێ ترسی هەیە لەوە وازانێ بەم چۆن فەحسانە نیشانەکان دیاری ئەکرێت بەمانە نییە هەر تەنها چۆن ئەوەیە چۆن لە ماڵەوە یاری ئەکات لەوێ یاری ئەکات و پسپۆڕەکە ئیتر چ پزیشکی دەروونی بێت چ توێژەرە دەروونیەکان بێت لەوێ سەیری ئەکات لە شێوازی هەڵسوکەوت یاریەکە بۆی دەرەکەوێت کە ئایا ئەمە فرە جوڵەی ئاساییە یاخود ئەوەی زیرەکیەکەیتی یاخود ئەوەیە کە گرفتی هەیە کەواتە ئەتوانین بڵێین جۆری زیرەکیەکە لە گەڵ فرە جوڵەیەکانە تەنها لە شێوازی هەڵسوکەوتەکەیە کە دایک و باوک بە باشترین شێوە هەستی پێ ئەکا گەر یەک تۆز ورد بێتەوە لێی. زۆر زۆر باشە مامۆستا چ شتێک کاریگەری لەسەر دروستبوونی ADHD هەیە لە مناڵ ئایا بۆ ماوەی کاریگەری هەیە یاخود ڕەگەز یا ژینگە و شوێنی ژیان؟ بەڵێ ژینگەش کاریگەری هەیە و لە هەمان کاتا ڕەگەزەکان زیاتر ڕەگەزەکانی کوڕ بەم شێوازەن تاوەکو ئەوەی کە ڕەگەزی کچ ئەمە بەهۆی کۆمەڵە هۆرمۆنەوەیە و لە هەمان کاتا وەکو ژینگە ئەبینی زۆر جار هەیە ئەم منداڵە فرە جوڵەیە بەڵام دایک و باوک ژینگەیەکی وایان بۆ خوڵقاندووە هەستی پێ ناکرێت یانی ژینگەکەی ئەوەنە گونجاوە لەبارە ئەوەنە بەدەومەچوونیان هەبووە و هەتاوەکو زووتریش ئەم ژینگەی بۆ دەستنیشان بکرێت کە چ ڕێکارێک چ یارییەک هەتا یارییەکان زۆر زۆر گرنگە یا ئەو یاریانە کە لە منداڵیا بەکارێنرێت ئەبینی لێرە دایک و باوکە چێتە بازاڕ یاخود شوێنێک هەر با یاریەکی بۆ بکڕم ینی هەدەفێکی دیاریکراوی نییە لە یاریەکانە ئەمە ئەو یاریانە ئەبینی هەموویان کەتەلۆکیان لەگەڵە یاخود هەدەفێکی دیاریکراوی هەیە ڕاستە بۆ منە یاریەکە توانی بۆ چەندین یاری دیکە بەکاربهێنی بەڵام دایک و باوکەکە هەڕەمەکی لەوانەیە ئەگەر کچێک بێت بۆ منە لەوانەیە هەموو یاریەکانی لەسەر یەک ڕیتم بێت بۆ منە هەموویان بووک بێت هەموویان یەک شت بێت هەموویان بۆ منە شتێک. شتێک بێ لە یەک لایەنی پەیوەندیە کۆمەڵاتیەکانی ئەم منداڵە بەهێز بکات بەڵام ئەبێ ئەم منداڵە بەپێی چۆن ڵی تەمەنی ئەبێ گۆڕانکاری لە شێوازی زیرەکیەکان شێوازی هەڵسوکەوتەکانە بۆی کە وزەکانی خاڵی بکاتەوە یعنی بۆ منە گەر سەیری مناڵانی بۆ منە 15 ساڵ 20 ساڵ پێش ئێستا بکەین ئەبینی زۆر جیاواز بوو لە ڕووی جوڵەیەکانەوە بۆ منە مناڵە چوە دەرەوە بۆ یاریکردن لەگەڵ کۆڵانەکان ئەبینی بۆ منە چاوشارکیان ئەکرد یاخود یاریەکانی کە ئەبینی جوڵەکانیان بۆ خاڵی ئەکردەوە بەڵام ئێستا مناڵ هەر لە ماڵەوەیە ئەبینی یاری ئەلکترۆنیەکان یاخود ئەو یاریانشی ئەبینی ئێستا یاری حتا وەکو بوونە پاسکلیش کەم بۆتەوە هەمووی لە ماڵەوە یاریە بچووکەکان بەکارێن و بەدانیشتنانەوەیە ئێ ئەم منداڵە کە بێزار ئەبێ مەجبورە بێ لە ماڵەوە شتێ بکات بۆی کە جوڵەکەی خۆی کەم بکاتەوە وەکو چۆنە لە کەسێکەیە بێتاقەتە بێت هەر قسە بۆ هاوڕێکەی ئەکات یاخود بۆ کەسێکی ئەکات بۆ دایک و باوکی ئەکات ئەم منداڵە جوڵەیەکی هەیە پێویستە کات سەرفی بکات بەڵام ئەگەر کەرەستەیەک یاریەکی گونجاو نەبێت کە سەرفی بکات مەجبورە بێت بە شتێک سەرفی بکات کە چۆڵی ناپێویستە و لە هەمان کاتە ئەم جۆرە منداڵەش گرفت نییە کە بڵێ گرفتە ئەمە چی ژینگەکەی بۆی نەگونجاوە بەڵام هەندێک منداڵیشمانی هەر ADHD و هیچ یعنی وەکوی کە بڵێ گومانمان نییە بەڵام دایک و باوک ژینگەیەکی وای بۆ خوڵقاندووە لە ڕووی ژینگەی پەیوەندی کۆمەڵایەتی کە گرنگترین خاڵیانە بۆ کەمکردنەوەی فرە جوڵەیەکە و لە هەمان کاتدا دابینکردنی کەرەستە یارییەکان، ئەم دوو هۆکارە هۆکارێکی سەرەکی بێ بۆ چۆنی کۆنتڕۆڵکردنی، ئێمە ناتوانین بڵێین نەمانی، نەمان نییە، ئەم شتە هەر ئەمێنێتەوە لە لای، یانی ئەوە نییە کە بڵێی وەکوو نەخۆشییەک بێ. تەمەنێکی گەورەیشە ئەمێنێتەوە؟ بەڵێ یانی وەکوو ئەم نەخۆشییە بۆی کە هەڵامەتێک نییە کە بڵێ ئەیگرێت و تەواو تێیەپەڕێنێت، ئەمە لە لای ئەمێنێتەوە، بەڵام خۆی خۆی ئەتوانێت کۆنتڕۆڵ بکات و لەولا پێویستی بە چارەسەر نابێت، خۆی ئەتوانێت بەپێی ئەو بارودۆخ و هەڵسوکەوتانەی کە ئەیکات لە ژینگەکەیا چارەسەر بۆ بێت. ماوەی تا چەند کاریگەری هەیە مامۆستا بۆ نمونە کەسێک لە خێزانەکەیانە توشی ADHD ببێت ئایا مناڵی دوای ئەو کە لەدایکە بێ یاخود خوشک و تەقریبەن براکانی؟ ئەڵێن 25% بۆ 28% بەو نزیکانە کاریگەری هەیە بەڵام ئەمەش هێشتا ئامارەکان ڕوون نییە چونکە بەپێی ژینگەکان ئەگۆڕێت بە تایبەتی بەڵام بەداخەوە دەڵێن لە کوردستانە ژینگەکی چۆنی ئامارێکی وا دەقیقمان نییە کە بڵێین ڕێژەکەی لە سەدا چەندە بەڵام تقریبا 25 بۆ 28 ئەگەری هەیە لە باوانەوە بگوازرێتەوە و ئەم ئەگەرش یانی تا حاڵەتێک ئەتوانین هەندێکانی هەستی پێ ناکرێت یانی ئەم منداڵە هەیەتی بەڵام ڕێژەکەی کەمترە بێتەوە یانی بۆ نمونە لەوانەیە کەسێک لە باوانیا بۆ منە ڕێژەکەی دوو بێت لە منداڵەکە ڕێژەکەی کەمترە بێتەوە دایک و باوکەکە ئەسڵەن هەستی پێ ناکات کە ئەو گرفتەی هەیە چونکە ڕێژەکەی کەم بووە لە هەمان کاتا ژینگەیەکی گونجاوی بۆ خوڵقاوە کە چۆن هەست بە ئەو نەقسەی نەکرێت. مامۆستا فەرهاد زیانەکانی چین بۆ ئەو منداڵە؟ بەڵێ یەکەم زیانیان لە بواری پەروەردە و فێربوونە ئەگەر بڵێن ئەم مناڵانە فێربوونیان زۆر دواکەوێت یانی فێربوونی چ قسەکردن بێت چ لایەنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان بێت باشە ئەوە بەهۆی چ ئەوەی کە چالاکیەکان. کێشەی چۆن ئەڵێی زیرەکییان هەیە لەگەڵیا زۆربەی ئەو منداڵانە یاخود ئەو فرە جوڵەی ئەویان بۆ دروست دەکات؟ فرە جوڵەیەکە وای لێکات تەرکیزی کەم بێتەوە مرۆڤ عادەتەن بە تەرکیز کردن شتەکان فێرە بێت یانی بۆ نمونە گەر سەیارەیەک لێوە بڕۆ ئێمە تەرکیزمان پێی نەبێت نازانین چ سەیارەیە بووە و نازانین چ جۆرێ بووە و نازانین خێرایەکەی چەنێ بووە ئەم تەرکیزە یانی شتێکە وای لێ ئەکات ئەم زانیاری کە لە چواردەورمانە بچێتە یادگەی ماوە درێژمانەوە بەڵام ئەو منداڵانە تەرکیزیان کەمە یاخود ئەتوانین بڵێین هەر لە هەندێ حاڵەتیانە هەر نییانە یەعنی تەرکیزێکیان بۆ شتەکان بۆ لێتێگەیشتنیان نییە مرۆڤ بە چی شت فێرە بێ بە لێکدانەوە بۆ شتەکان ئەوان لێکدانەوەیان نییە یەعنی لەسەر ڕتم هەیە ئەڵێ منداڵەکەم فێرە ئەتوانێت نان بخوا ئەتوانێت بچێ بۆ تەوالێت بەڵام لە هەمان کاتا وەکو خوویەک فێر بووە وەکو ئەوەی چۆن ئەڵێی ڕۆبۆتێک فێر بووە ئێمە ئەبێ ئەو دوانە دایک و باوک ئەو دوانە لێک جیا بکاتەوە لێتێگەیشتن و لە هەمان کاتا فێربوون بە ڕیتم ئەم مناڵە فێر بووە ئەچێت بۆ نمونە پێداویستیەکان خۆی ئەچێت لە بەڕادەکە پەرداخێک ئاو ئەهێنێت و ئەیخواتەوە ئەمە ئەگەر وەکو خوویەک فێر بووبێت ئەمە خراپە یەعنی ئەتوانین بڵێین ئەمە گرفتێک ئەم مناڵە ئەگەری فێربوونی کەمە بێتەوە ئەبێت چی وەکو لێ تێگەیشتن فێر بووبێ یعنی بۆ نمونە بەڕادەکە ئاوی تیانە بێت بتوانێت لە مەخسەلەکە بخوات یعنی وەکو شوێنگرەوەی ئەمە لێکدانەوەی بۆ ئەکات ئەگەر بێت و ئەم مناڵانە لێکدانەوەیان کەمتر بێت ئەو کاتە فێربوونیان دواکە کە فێربوونیان دواکە بۆ قۆناغەکانی تری ژیانیان کەواتە هەم بۆ فێربوونیان لە قوتابخانە بۆ قۆناغەکانی تریان گرفتیان بۆ دروستەکات سەرەڕای ئەوە پێداویستیەکانی خۆیان هەندێکیان هەیە ناتوانن دابینی بکەن وەکو بۆ منە ڕێکخەوتن و لە هەمانکاتا دابینکردنی بۆ منە کەرەستەکانی پاککەرەوە بۆ خۆیان یاخود بەکارهێنانی تەوالێت و خۆشۆردن یا ئەم شتانە ئەوانیان دواکەوێ هەنێکیان هەیە تا تەمەنی تەقریبەن هەشت ساڵی و دە ساڵی بەپێی جۆری گرفتەکانیان دواکەوێت. کێشەی تەندروستیان بۆ دروست نابێ؟ لە ڕووی جەستەییوە نا. هیچ گرفتێک یانی لە ڕووی جەستەیوە سەیرانەکە هیچ عیبێکیان نییە وە هەمان کاتە زۆربیان چۆنڵی دەموچاوێکی خڕیان نییە و لە هەمان کاتە چۆنڵی ها خۆشویستن هەر سەیریانەکەی چۆنڵی مەحبوب دیارن بەڵام لە هەمان کاتە هیچ گرفتێکی جەستەییان پێوە دیار نییە تاوەکو ئەوەی کە نیشانەیەک بێ بڵێ ئەمانەیان هەیە تەنها ئەوەی لە کاتی جوڵەکان هەستیان پێ ئەکرێت. کەواتە بێنە سەر چارەسەرەکان بزانین چارەسەرەکان چارەسەرەکانیش خۆی عادەتەن بە دوو جۆری سەرەکیمان یەکیان ئەوەیە کە بە ڕاهێنانە هەر چۆن ئەو یاریانەی کە لە ماڵەوە ئەیکات بەڵام لەوێ لە سەنتەرێک بێت یاخود زۆربەی شوێنەکان و وەکو چۆنڵی لە ئەوروپاش ئەمە زۆر گرنگی پێ دایک و باوکەکە وەکو چارەسەرخواز دائەنێن چونکە باشترین شت کە لە مناڵ تێبگات دایک و باوکەکەیە ئەم دایک و باوکە کە لە فێرخوازەکەی تێکەیت لە سەنتەرەکان بێت لە شوێنەکان بێت پاکێج هەیە پێیان ئەدرێت یاخود کۆمەڵی ڕاهێنان و یاریکردنە ئەڵە بۆ نمونە ڕۆژی یەکەم پێویستەکە ئەم یاریانە ئەوەنە خولەک بەم شێوازە یاریەکە لەگەڵا ئەنجام بدەیت ئەمانە بۆ ماوەیەکی دیاریکراوە یانی بۆ نمونە ئەمە نییە بڵێی وە لەمە کاتە ماوە درێژیشە ئەمە نییە بڵێی بە سێ خولەک چوار خولەک ئەمانە ڕۆژانە لەگەڵیا بێت بۆ نمونە بەڵێ بۆ نمونە ڕۆژانە تقریبا 45 خولەکە بێت لەگەڵیا بێت وە لە هەمان کاتا ماوەکەشی درێژە بۆ منە هەیانە شەش مانگ ساڵی پێ ئەچێت تاوەکو کە بێتەوە کەسێکی ئاسایی بتوانێت کەواتە چالاکیەکان پسپۆڕەکە خۆی یاریەک دائەنێ بۆ دایک و باوکەکە کە لەگەڵ مناڵەکەیا بیکەن. بەڵێ ئەمە یعنی ئەمە وەکو ئەمە جۆرێکیانە جۆرێکی تریشیان هەیە ئەبرێتە سەنتەرەکانەوە چونکە هەندێکیان هەیە لەم منداڵانە هۆگربوونیان هەیە بە دایک و باوکەکانیانەوە ئەبینی بە گوێی دایک و باوکەکە ناکات وە لە هەمان کاتا بەڵام ئامادەی چۆن بە گوێی مامۆستایەک یاخود کەسێک یاخود چارەسەرکارەکە ئەکات وەکو هەر چۆن لە ماڵەوە بۆ منداڵەکەیە بۆ مناڵە مامۆستاکەم وایە یعنی قسەی مامۆستاکەی زۆر زۆر لەلا گرنگتر تاوەکوی دایک و باوکەکە ئەمانە کاریگەری دایک و باوکیان چۆن کەمترە بێ لەسەری بۆی پێویستەکە ببرێنە سەنتەرەکانی ڕاهێنان لەوێ ڕاهێنانیان پێ بکرێت بۆی کە کاتێکی کەمتر بێت عادەتەن بۆ منە لە هەفتەیەکا سێ ڕۆژ بۆ چوار ڕۆژێکە بێ ئەبرێنە ڕاهێنانەوە جۆرێکی تریشیان وەکو لایەنی چۆنڵی بەکارهێنانی حەب و عیلاجە ئەمانیان لەگەڵا بەکارهێنرێت بەڵام ئەوە نییە کە حەب و عیلاجەکە بڵێ تەنها حەب و عیلاجەکەی بۆ بەکارهێنرێت یاریەکان و کەرەستەکانی بۆ بەکار ناهێنرێت نا ئەبێ هەردووکیان پێکەوە بێت هەم چۆنڵی حەب و عیلاجەکەش بەکارێن و لە هەمان کاتا ڕاهێنانەکانیشی پێ ئەکرێت هەر یەکێکیان بێ ئەوی تریان چۆنڵی کاریگەریەکی کەمتر یاخود ئەتوانین بڵێین هەر کاریگەری نابێت هەندێک جار هەیە. زۆر باشە مامۆستا فەرهاد یاریەکی دیاریکراومان هەیە کە لەناو خەڵکا بڵاو بێت و بۆ چارەسەری فرە جوڵەییش باش بێت بۆ ئەوەی ناتوانین بڵێین یاریەکی دیاریکراو چونکە بەپێی تەمەنەکان بەپێی جۆری فرە جوڵەیەکەی گۆڕێ بەڵام بۆ منە میکانۆ یەکێکە لەو یاریانە بۆ منە پاسکی سواری دوو گۆڵی وە لەهەمان کاتا ئەگەر بۆ منە عادەتەن ئەو یاریانەی کە هەدەفی تیایە یانی بۆ منە ئامانجێکی تیایە بۆ نمونە سەبەتەیەکە تۆپێکە هەڵەداتە ناوی لەوانەیە ئەمە شتێکی سادە بێ بۆ ئەو منداڵە بەڵام ئەزانێت ئەم تۆپە کە هەڵەیەتە ناو سەبەتەکەوە یانی خۆشیەکە زانی هەدەفەکەی پێکاوە ئەم مناڵە وەکو ئەوەی کە سەرەتا ئاماژەمان پێکرد یعنی هەدەفیان نییە لە جوڵەکانیان زیاتر ئەو ئەو یاریانەی کە هەدەفێکی دیاریکراویە ئێستا بۆ منە میکانۆ هەدەفێکی دیاریکراوی نییە یعنی هەر شتێک دروست بکە ئەبێتە ئەو شتێک کە ئەوێ هەندێک جارێ بۆ منە ویستویەتی شکلی سارەیە دروست بکات بەڵام لە نیوا بۆ منە لێی تێکچووە بۆ بە شکلی بینایە دوای لە لای ئاسایی و ئێمە ئەڵێین دەست خۆش بێ یاخوا کەواتە ئەمە هەدەفێکی دیاریکراوی نەبوو هەر شتێکی دروست کردو ئێمە دەستخۆشیەکمان لێ کردو کەواتە ئەم یاریە بەسوود نابێ بۆ ئەم منداڵانە تا ڕادەیە بۆ نمونە یاریەکمان هەیە یاری بۆ منە دارتی پێڵن تیرەکە یاخود بۆ نمونە هەر تۆپێکی سادەوتمان بۆ منە بیکەیتە شوێنێکەوە یاخود بۆ منە سەر فەرشێکە یاخود شوێنێکە ئەڵێ تۆپێک بیە لەم گوڵە گوڵێکی سەر فەرشەکە یانی شتێکی سادەیە ئەم کە تۆپە کە لێ یاد ئەزانێ ئیلا ئەبێ بیا لەو گوڵە یاخود لەو بازنەیە یاخود لەو شوێنە دیاری کراوە ئەمە پێوترێ هەدەفێک کەواتە ئەم منداڵە بەم شێوازە فێری ئەوە ئەبێت کە هەموو شتێک هەدەفێکی هەیە لەو کاتا وردە وردە ئەمە وای لێ تێ کۆنترۆڵی جوڵەکانی بێت بەرەو هەدەفێکی دیاریکراو ئایا بۆ نمونە کاتێ ئەچێ خواردنە خوا هەدەفەکەی چی بێت لە کوێ دابنیشێت یعنی هەدەفەکان وردە وردە تەسی ئەکەینەوە بۆ ئەو بوارانەی کە لە ژیانی ڕۆژانەیانا پێویستە لە یارییەکانەوە ئەیگۆڕینەوە بۆ ئەوەی کە لە ژیانی ڕۆژانەیانا چی پێویستە. زۆر باش مامۆستا زۆربەی جار لەگەڵ خۆپارێزیە لەگەڵ چارەسەرا باسی خۆپارێزیش ئەکرێ بەڵێ. هیچ ڕێگایەک هەیە بڵێین ئەم دایک و باوکە مناڵەکەی خۆیان بپارێزن بۆ ئەوەی دوور بێ لە فڵە جوڵەی و تووشی فرە جوڵەیی نەبێ؟ بەڵێ یەکەمیان وەکو ئەوەی کە باشترینیان ئەوەیە وەکو شێوازی یانی خۆپارێزیەکان یەکەم دایک و باوکەکە لە ڕووی ئەو کەرەستانی کە لە ماڵەکەیا هەیە فرە جوڵەی عادەتەن چۆنڵی مرۆڤ هەر سروشتی وایە ئەو شتانی کە لە چواردەوریا ئەجوڵێت زیاتر سەرنجی ڕاکێشێ بین بۆ ئێستا ڕێکلامەکان ها بۆ منە شاشێ و ئەجوڵێت و پرتە پرتەکات یاخود بۆ منە لێزەرێکە یاخود شەوقێکە ئەبینی ئەمانە تەرکیزی مرۆڤ زیاتر ڕاکێشێ بۆ لای خۆی ئەتوانرێت ئەم کەرەستانە بەکار بهێنرێت بەکار کە بەکارهێنانی ئەم کەرەستانە بەس بە شێوازێک نەبێت کە لە هەموو شوێنەکە هەبێت بۆ منە لە چەند شوێنێکی دیاریکراو بەس بە هیچ شێوازێک ئێمە ڕاستە تەلەڤزیۆن جوڵاوە بەڵام تەلەڤزیۆن نابێت بەکاربهێنرێت و ئایپاد و مۆبایل ئەمانە. ئەمانە چونکە دائنیشە ڕووبەڕووی ئەو شتە. ئەو خاڵە زۆر گرنگە لەبەرئەوەی ئێستا دایک و باوکان بە ڕێژەیەکی زۆر بۆ ژیرکردنی مناڵەکانیان پەنا تەلەفزیۆن بەکار ئێنێ. بەڵێ یانی ئەم کەسە سڕ ئەبێت چۆن ڵێ وەکو لە لایەنی جەستەی ماسولکەکانی ئەڵین سڕ بێت بەڵام لە لایەنی چۆنی مێشکیشەوە بینی ئەم کەسە سڕ ئەبێت کە دواتر تەلەفزیۆنەکەی لێ کوژێتەوە مەجبورە بێ بە قەرەبوویەک قەرەبووی بکاتەوە ئەو جوڵانەی کە زیاتر بێت لە چۆن لە کەسێکی ئاسایی ئەبینی ئەمە گرفتەکانە زۆربەی ئەو مناڵانەی کە فرە جوڵەی ئەبن بەشێکیان وەیە یعنی ئەبینی نەخۆشی نییە یعنی وەکێکە تووشی نەخۆشی بووبێ بەڵام ئەوەندە ئەجوڵێ وەکو مناڵێکی فرە جوڵە ئەبینی گرفتەکەی ئەوە دایک و باوکەکە زۆر دایناوە بە دیار تەلەڤزیۆنەوە یاخود مۆبایلەوە یعنی مەجبورە بێ کاتێک کە مۆبایلەکەی لێسێنی ئەو نە ئەجوڵێ دایک و باوکەکە با مۆبایلەکەی بینەوە دەست باشە یعنی بۆی کە بێزار نەبێ یعنی ئەبینی لەم کاتەیە ئەم مناڵە هیچ تەبیعیە و ئاساییە بەڵام ژینگەکەی وای لێ کردووە کە ئەم مناڵە فرە جوڵە دەربکەوێت وەکو لایەن خۆپارێزیەکانیش کە لە ماڵەوە بەکاردێنرێن باشترین شتیان وە شێوازی پەیوەندیکردنی قسەکردن یعنی قسەکردنی بە چیرۆک بێت بە مەتەڵ پرسین بێت بە پرسیاری ژیانی ڕۆژانی ئەم منداڵە ئەم منداڵ وای لێکات تەحەمولی ئەوی بۆ دروست بێت بە تایبەتی شێوازی دانیشتنەکان کورسی لەسەر کورسی دابنیشێ لەسەر قەنەفە بۆی کە شێوازێکی تۆزە ڕێک بێت ئیتر بۆ نمونە ئەتوانێت ماوەکەی زیاد بکات بە تایبەتی ئەوانەی کە دڵنیا بوونەتەوە کە ئەم مناڵە گرفتی فرە جوڵەیی هەیە بۆ نمونە سەرەتا بۆ منە دوو خولەک توانای ڕاگرتنی هەیە خۆی دابنیشێت یعنی هەڵەسێتەوە و دووبارە دانیشێتەوە ئەبێ بە شێوازێ بە چالاکیە وردە وردە ئەم کاتانەی زیاد بکەین کاتەکانیش باشترین نانەوەی بە شێوازی قسەکردن بێت یعنی یەک دایک و باوکەکە قسەی لەگەڵا بکەن نەک ئەوەی کە ئامێرێک یاخود کەرەستەیەک یاخود شتێکی کە قسەی لەگەڵا بکە چونکە چۆنی ڕوانینی دایک و باوکەکە چاو چاو بۆ چاو ئەمە گرنگترین خاڵە وای لێ ئەکا مناڵە کۆنترۆڵ ببێت بەڵام دایک و باوکەکە ئاوا سەیری مەشغوڵی شتێتر بکات و یان سەیری مناڵەکە نەکات مناڵەکە لەو کاتەیە تەحەمول ناکات بۆیە پێویستە کات دایک و باوکەکە لەو کاتە دەقیق سەیری چاوی مناڵەکە کەن بزانن کە چی ئەوێت چونکە ئەم مناڵە هەرونە دایک و باوکەکە ڕاستە بە دەم قسەی لەگەڵاکە بەڵام کە سەیری کردەولا مناڵەکەی ترمە بە دەرفەتێکە خوازێتەوە ینی چۆن هەوڵەدا جوڵێ ئەنجام بدە جۆرێکی تریش ئەگەر کۆتا خاڵ بڵێن فرە جوڵەمان هەیە ئەم مناڵانە هەنێکیان هەیە بۆ منە لە تەمەنێکە نازی زۆریان پێدراوە و لە هەمان کاتیشا بۆ منە دواتر هەستەکەن نازپێدانەکان زۆرە کەمی ئەکەنەوە ئەم منداڵە بۆ ئەوەی کە چۆن لە سەرنجی دایک باوکەکە دووبارە بەلای خۆی ڕاکەشێتەوە جوڵێکی سیر و سەمەرە یاخود عجیب یاخود جوڵەیە کە کاکە هەڕەمەکیە بەس تەنها ئەمە هەدەفی ئەو منداڵە لەوایە کە سەرنجی دایک و باوکەکە بۆ خۆی ڕابکێشێ. ئەمە هەدەفی لەگەڵایە. ئەمە هەدەفێکی لەگەڵایە، بەڵام هەدەفەکە چییە؟ کۆنترۆڵکردنی دایک و باوکەکەیە، بە شێوازێک خۆی دەرەخات کە وا ئەزانێ بۆ نموونە دایک و باوکەکە ئەکەونە گومانەوە کە ئایا ئەمە گرفتە یاخود نا. ئەبینی ئەو منداڵانەی کە لە تەمەنی بەتایبەتی پێش سێ ساڵی ناسپێدانێکی زۆری هەیە، دواتر بۆ نموونە هەندێک جار هەیە منداڵی دیکە دێتە دنیاوە، ئەم مناڵەی دیکە جوڵەیەکی زۆر زۆر ئەکات و لە هەمان کاتا چۆن بڵێی عەجولیەکی زۆر ئەکات کە لە ڕادە بەدەرە هەندێک جار دایک و باوک کەونە گومانەوە کە ئایا ئەمە نەخۆشی فرە جوڵەیەکەی هەیە یاخۆ گرفتەکەی هەیە یان ئەوەیە کە مناڵێکی ئاساییە ئەمە ئەبینی هەندێک جارێ بۆیەوەیە کە سەرنجی دایک و باوکەکە بۆ خۆی ڕاکێشێ بێ دایک و باوک تۆزە وریا بن لەوەی کە ئەم جۆرە گرفتە جیا بکەنەوە لەوەی کە ئەو جۆری ناسپێدانە. مامۆستا فەرهاد زۆر بە کوردی زۆر جار ئەم منداڵانە خێزانەکانیان هەراسان دەکەن بە جوڵەی زۆر یعنی بە ڕاکردن و ها بێزارکردنێکی زۆریان هەیە لێرادا لێدان و توندوتیژی کردن بەرامبەریان چ زیانێکی هەیە؟ توندوتیژی عادەتەن بۆ هەموو قۆناغەکانی مناڵ زیانی هەیە بەڵام ئێمە حقیقەت بڵێین ناڵێن وەکو لایەنێکی تریشیان یعنی ئێمە وەکو ڕاستە وەکو توێژەری دەروونی ئێمە ناڵێن هەرگیز نابێت توڕە بووین لە منداڵ توڕەبوون یعنی سنووری هەیە لە قاڵبی خۆیان هەیە یعنی منداڵێکە ئەجوڵێت ئەبینی هیچ هەدەفێکی نییە تەنها ئەوەیە کە بۆ نمونە میوانێکیان نییە زۆر ئەجوڵێ بە تایبەتی لە کاتی میوان یاخود ئەچن بۆ میوانی ئەبینی لە ماڵ خۆمان عەیبی نییە ئێمە ژینگەکەی وایە گونجاو نییە بۆ ئەوە وە لە هەمان کاتە ئەتوانین کاتەکەی بۆ دیاری بکەین لە چ کاتێکا لێی توڕە بیت بۆ نمونە ئەگەر منداڵێک هەیە بۆ نمونە ئەزبینی بە قسەی خۆشیان دەتوانین توڕەبوونێکی تا ڕادەیەک ئاسایی بەکاربێنین کە بۆ نمونە ئەم منداڵە کۆنترۆڵ بکەین یانی ئێمە نکۆنەکەم نە هەر بە گیان و بە ساقەوانە توڕەبوونیش سنووری هەیە توڕەبوونیش سوودی هەیە یانی ئەبێ ئەم مناڵەش فێری ئەوە بێت کە توڕەبوون جیا بکاتەوە لە خۆشیەکانی توڕەبوون جیا بکاتەوە لە کردارەکانی دیکەی چونکە توڕەبوونیش یەکێکە لە سوودەکان مرۆڤ ئەتوانێت بە بەشێک بە توڕەبوونەکانی خۆی چۆن مافەکانی خۆی بەدەست بهێنێت یعنی حتا لە ڕووی گرژبوونەوەی دەموچاوێک کە هەندێک جار هەیە توڕەبوونی پێوە دەرەکەوێت هەندێک جار هەیە مافێکی خۆی بەدەست دێنێتەوە چ لە مناڵا بێت چ لە گەورا بێت یعنی مناڵ بێ فێری ئەوەش بێت توڕەبوون لە کایە بەکاربهێنێ و ئێمە دایک و باوکیش ئەبێ یعنی چۆن ئەم کاتە بقۆزینەوە لە چ کاتێکا بۆی بەکار بهێنین بەڵام لێدان و کۆی کە چۆن زەبرێکی بەرکەوێت و کۆی کە شتێکی بەربکەوێت ئەمەیان یعنی هیچ گونجاو نییە لە هیچ تەمەنێکا بێت بەڵام وەکوی کە قسەکردن بێت سزای دیکەشمان هەیە سزای بێبەشکردن بۆ نمونە بێبەشی ئەکەی لە ئەو شتێک کە حەزی لێتی بۆ ماوەیەکی دیاریکراو بە تایبەتیوانی کە دڵنیا بینەوە کە گرفتی فرە جوڵەییان نییە بەڵام جوڵەیەکان بە مەبەستێکە کە دایک و باوک کۆنترۆڵی بکەن ئەتوان ئێمە سزای بێبەشکردن بەکار بهێنین سزای بێبەشکردنەکان بۆ منە ئەڵێی دە دەقە نابێ ئەم کارە بکەی ئەم چالاکیە بکەی یاخود شتێکی لەو بابەتە. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ بەڕێز و زانیاریەکان زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا فەرهاد ئەحمەد جاف هەڵگری بڕوانامەی باستەر لە دەروونزانی مناڵ سپاس بۆ بەڕێز. سپاس بۆ ئامادەبوون.